الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشویسەکان یوجە صفاتەکە ئینسانی بریتیا ئەچا طبیعەتەیە کە ئینسان هەنش ئی طبیعەتە قابل و فاڕایە بەڕێش رب العالمین بە نیعمەت وێش پەنەش عەتا کردن بڕێوەش بە جهد و جیهاد و مجاهدە پەنەمام و عەتاشکەرەوە پەنەمە. ئێمە ئیماندار ئەشم دائیمە محاولە نەبیمێ پەیانەی تامی ئەخلاقە بەرزەکا وێمانە دروست کردێ گەورێ بیمێ قدرەتێوە وێمانە دروست کردێ تا تاومێ هەرچی ئەخلاقی پیسا وێمانە بەرما کردە بۆ ئەخلاقی جوانمان نییە بوو. بە جهد و مجاهدە و بە ڕیاضە و تەربیە ئینسان تاوە خوای گەورە دەر و خێری جوانە کەرەوە وردە وردە ئەخلاقە پیسەکاش لابەر و ئەخلاقی جوانێ طبیعەتە خراپەکەش لابەر و طبیعەتە جوانێ گەشانە بنیۆرە. چەنی ئانەیە کە حیات و گەورە پیایەوانی و کەلیماتەکە شاوانی و وێڵ جهد و جیهاد کەری چێوێتر هەن فرە مهمە حیات و ئینسانەپەی گۆڕانکاری جە طبیعەتیشن. دیارە گەڵای چەنی صالحا و ڕەفاقەت کردە و صالحا و ڕەفاقەت کردە و ئاس کەسا کە ئاس صفەتە خراپێ تۆشان نیە نەچەنە وردە وردە صفەتە جوانەکەی مەیە دلێت و چەنی صفەتی خراپ جە کەسێەوە پێ کەسێەوە فاڕیۆ صفەتی خاصی جە کەسێەوە پێ کەسێەوە فاڕیۆ. ئینە نەک بین و ئینسانەکانە حتی بین و ئاژەڵەکانی چەنە پاسن. تەماشا کردی ئەک فەرمایشتی پێغەمبەری صلی الله عليه وآله وسلم فرماوە السكينة والوقار في أهل الغنم والفخر والخيلاء في أهل الإبل. فرماوە وشەوی صلی الله عليه وسلم ئا کەسێک کە ئینە چەنی مەیە طبعا فرە شەرح شافرە کردن علەما بعضی فەرماوان شانەی کە گۆشت و مەیە فرە وەرۆ طبیعەتش نەرمە بعضی فەرماوان شان نا ئا کەسێک کە شوانی کەرۆ یان منطقەکەش مەیەشە نەفرەتەرێنێ ئا کەسە طبیعەتش نەرمتەرە هادئتەرە سەکینەت و وقارش گەورەتەرە. ئایا گەچەکە وشتر چەنەشا وەی کردیۆنە و خزمەت کردیۆ چێ ئا کەسە شوانی شاکەرۆ چە چەنە ژوەرۆ جۆرە جە لوت بەرزی شا چەنن وەشاما دەسۆ چەنی وشتر صفەتەوە ولوت بەرزی چەنن عینن چەیشانە دروست بوو. صفەتە نەرمەکە و ئاژەڵەکەی واچ مەیەکە چینە دروست بوو. ئێمە ئیماندار دیقەت دەیدێ ئەگەر ئەپێسە چەنی ئاژەڵەکە صفەت و ئایشا بێ پێی ئێمە ئەی چەنی ئینسان عالەکە جمێ چەنی صفەت شا مەگێرمێ. پەوچی پیاخاسەکێ فرق قسەشا کردنە سەر و ئا گۆشت و ئا حیوانەیە کە وەریش دائیمە زانە چێژ وەری صفاتەکەش نەقڵێ با پێی تۆ چەنی ژیوی صفاتەکە نەقڵێ با پێی تۆ. جاریشانە هەن کەسێەوە تەیرەوە وەی کەر و ئی تەیرە جۆرە جە دڕندەیش چەنەن صفەت و ئا تەیرەیە وردە وردە بەبێ ئینە بە وێش زانە. ئینەجە بین و ئینسان و ئاژەڵێوە نەدروست بوو ئەی بین و ئینسان و ئینسانی نەچێژ دروست بوو چ جوانی و چ جەماڵێەوە نەقڵ کەرمە پێ یەکتری وەرو ئانێ مەجلیس و صالحا قەت چۆڵ نەکردێ مەجلیس و خاسا قەت جیا نازدێ یا گەوەنە دەرسێ ماچریەوە یا گەوەنە کەلیمەوە خەیرە یا گەوەنە زانی موسڵمانەوە فرە عال هەن ئیلا هەلوە سەردانش کرد ڕەنگە بە دیەی دەم و چەمیش بە چەند لەحظەیەوە چەند ئەخلاقێ ئەخلاقکاڵی بێ پێیت. وەرو ئانەی ئی فەرمایشتی پێغەمبەری صلی الله عليه وسلم ئرشادێ فرە گەورە ئێمە کەرو. ئایج ئانە ئەگەر صفەتی خراپە بی پەنەڵ عیلاج نەبی بزانە کی ئا صفەتە خراپەشە نییە لۆ چەند ئانەی گێڵە ڕەفیقەکە بە ئانە بۆ ئا صفەتەشە نییە چەند فرە تووڕەنی چەنی کەسێ نەرمی گێڵە فرە قسەکەری چەنی کەسێەوە کەم دووی بێ وردە وردە صفەتەکە ئای نەقڵ بۆنەوە مێ پێیت. ئینەشە پەیامەوە فرە گەوران پێی ئێمە کە تاومی ئەخلاقە ناشرینەکە وێمە چەنی وەشەویسەکامە پێوە گردما بە بەرەکەت و دەسە جەمعی خوای گەورە ئەخلاق خراپەکە نازۆن و ئەخلاقی خاص بارد لێ ئێمە. داواکەر من جەزات و پاک و پەروەردگاری چێش ئەخلاقی خاصە دلێ ئێمە نەباز و شۆ زیاڵشکەرۆ چێش ئەخلاقی خراپە دوورش زۆ عیلاجما کەرۆ. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمر الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.